بۆ بەرەو کوێ بینی یان داستان بینی. دیارە ئەمڕۆ لە گوندی ئاشورانین و خەریکی ئەو دروێنینە بە مەڵەغانێ، ئەو خزم و دۆست و هاوڕێیانەش لەگەڵ ئەمە هاتوونە بۆ ئەو ئیشەیە و دروێنە و گەرمەی دەدروینەوە. دیارە ئەمە تا ئێستاش ئەوانەکەی بەکارێن، ناوچەکەی مە ناوچەیەکی شتکواڵیەوەیە، لێرەش ئەمە تا ئێستاش ئەو ئامێرانە بەکاردێنین. دیارە ئەو ڕۆکینەی هەرۆزێمەیە و گەرمەی منە دەدروینەوە، لەگەڵ ئەو خزم و دۆستوانە هاتوون لەگەڵم دەدرونەوە. دیار تا ئێستاش ئەمە هاوکارێک دەکەین و ئەو دەغڵ و دانێ دروینەوە بەیەکەوە بۆ ئامێرانە بە مەڵەغان وانە. دیارە لە کۆندا شتە زیاتر بوو، ئێستاش تا کەمترە. مەنتیقەی مەسە چەند مەنتیقەیەکی زراعیە، کشتوکاڵی وانەیە. ئەگەر بێت و حکوومەت هاوکاری خەڵکی بکە، دیارە گەلێک هاوکاری وان ناکردنە. مەنتیقی ئێرە مەنتیقەی کشتوکاڵیە و سوودێکی زۆری هەیە لە بۆ مەسەلەی کشتوکاڵ وانە. دیارە ئەو ئیشانەی لە گوندی دەکرێن زیاتر بە هەرەوەزی وانەیە. ئەو ڕۆکی نێوان هاتوون هاوکاریم دەکەن لە ئیشێکی لەوانەیە ئەمە بچین هاوکاری وان بکەینەوە لەو مەنتیقەی. ئەگەر تا ئێستاش ئەو شتە ماوە کە ئینسان بەیەکەوە هاوکاری دەکەن لە ئیش و کارەکان. دیارە ئیشی دروێنە و ئیشی مەڵەغانە ئیشێکی قوڕسە ڕاستی. مەڵەغان هەم قوتێکی زۆری دەوێ، هەم لێزانیشی دەوێ. ئیشێکی ئەوەندە ئاسان نییە بڵێ بە ئاسانی ئەو ئیشە دەکرێ. قورسایەکی هەیە و نەفەری خۆی دەوێ، نەفەری شارەزای دەوێ. دەبێ مەڵەغانەکەت لێی بزانی بۆی خەرای نەکەی. ئەو دارەکینەی دەبێ قوتیشی دەبێ، چونکە ئەگەر بێت و لێی نەزانی لە بۆ تەندروستی خۆت خراپە. دیارە ئامێری پێشکەوتوو پەیدا بووە ئێستا، بەڵام هەرچەندە تا ئێستاش ئەم ئەو ئامێرانە لە گوندی بە هەرەوەزی و بەیەکەوە هەر بەکاریان دێنین. لە سەردەمی کۆن، لە سەردەمی باو باپیران بەو ئامێر و بە ئامێری لەوەی سادەتریش، سەرەتا هەر بە داسێ کراوە، دواتر ئەو جارەکردنی بۆتە مەڵەغان و بە مەڵەغانی کرا. نا پێشتر هەر بە داسێ دروێنیان دەکرد، ئێستا ئەوە بە مەڵەغانی دەیکەن. مەڵەغان تەقریبەن ئاسانترە لە داسێ، ئیشی داسێ زۆر بە زەحمەتریش بوو لەو کاتی، ئێستا باشترە کە بە مەڵەغانە ئیشەکەی دەکەین. لە سەردەمی کۆندا زیاتر هەر ئیش بەوانە کراوە. ئەوە پێی دەڵێن دەزگای مەڵەغان ڕەقاندنەوێ. مەڵەغان ئەگەر بێت و کۆڵ ماوە گشت پێکرد، دەبێ یان بەردە زوورەی یانە بەو دەزگایەی تیژی کەیەوە بۆ ئەوەی باشتر ئیشەکەت پێ بڕوات و ئیشەکەی بکات و بدروێت. دەنا مەڵەغان کە ماوە کیشت پێکرد کۆڵ دەبێت. جا جارە بەردە زوورەی و هەندێک جاریش بەو دەزگایە کە پێی دەڵێن ڕەقاندنەوە، مەڵەغان ڕەقاندنەوە بۆ ئەوەی تیژی دەکەیەوە مەڵەغانێ. ئەوە مە درمخی دەکەین، لە دوای مەڵەغانچی دروێنەکەی کرد، ئەوان دی خڕی دەکەن، دەیکەنە باقە، ئەو گوڵانەی بەجێ دەمێنن. ئەمەش دەبێت لە دوای درمغی بکەین بۆی گوڵەکان خڕکەینەوە بەو درمەکەی. هەت کەسەویش خۆ دیارە ئێستایشی من درمخکردنە لێرە لەو دروێنەیدا، بۆیە ئەو گوڵانە بەلاش نەچ و خەسار نەبن. ئەی دەست خۆش بە کاک ئیدریس، وەڵا لە کاتێکی باش داتی تێنوم ببوو. بەڵێ ئەو ئێستا هاو برادەر هادی شێوەی بیکاتە باقە بێ دەیبا لەسەر باقەبێنی دادەنێ، باقەبێنیش ئەو یەکەی دروستی دەکات. ئەو ئێستا دەیبا بۆ سەر باقەبێنی و دەیکات بە باقە، ئاوە دەیکات بە باقە. ئێستا ئەوە هەت کەسەویشی خۆی دیارە.